سرگوزیرانی عراقی پیشو کازمی با آشکرا لسر تلویزیون رایگان گوتی هر کسیک بر رای کردنی معاملکانی روبکات بغدا دبی بردوام دستی لجرفانی دابیو برتیل بدات دنا معاملکانی رای نابن استا میلیشیاکان لوشیان تیپر راندو سرانه دستینن جا شوفیری بارحال گربه دوکان دار به بزنس مان به یعن هر شتیگ به دبه اویش سرانه بده دنه نایلن کارکانی برواتو بتوانه کار بکات اره براست لعراق دولتا سرکومار سروچی حکومت پرلمان امانه من هیا دامو دزگاکانی یا خود نا میلیشیا عراق بریو دبن لسرم بابتا میوانک من هیا لگل میوانک من خسو پرسی زیاتر دکین میوانا کمان زور برزی احسان شمری سروچی سنتری هزری سیاسی لعراق راستو خول شاری بغداو لگل من دایا برز شمری شوتان باشو ججنشتان پیروز به حکاری ورگرتنی برتیلو سران سندن للاین میلیشیاکانو لعراق بو چی دا گررتو شكرا لكم على الاستضافه بلا زور سباس بو ايوه هم صالح تن بخوشي بيو ججني ايوه وقلي اي مي كرد بيروز بيت من بيم ويكا جرينترين هو كاري دروزبوني ام بابتا نبوني ليك تيجيشتنا لنيوان بابولين هرمي كردستان و دسالاتي فيدرالي للايك وتا ليك تيجيشني كي باش لنيوان ام دولانا نيا لسر استيزيا وزيكر دن سلالان پیشمرگو سپای عراقیش به همان شیوا نبونی او لکتیگیش نبوتا هوکاری او هنده گروپی لیاسا در سو به شیوه اکلا شیوا کان که تنرات کاریگیر لسر آبور عراقیش درست کردوا نکتنیا باولین لپارزگاه که داری کرا وکو نوسی اکی هنه نو بلکو تواوی او نوسانی که شل سرن اما ایک کل خالکان خالکی دی که او ایکا نبوني برياريكي يكلاكروا للايام دا صلاة فيدرالي كانوا بويكا بيويستا زورك لسابان دنيا سلو نوسان هبت تنانت للايام دا صلاة فيدرالي كانوا للايام دزقا امني كانوا بموية اما بوتهو كاري اويكا كشكا هنده دي كا قورب بيت بابتكي دي كا هي قرنج عويش اويكا ام قروبا لياسا درسوانا باش برس شمري اوي هيا لو ناوچانا نيا كالجير دا صلاة پیشمر قدايا او ناوچانه که لجر ده صلاتی میلیشیاکان دایه بلان پرسیاره که اویه آیا لعراق ده چه حکم دکات دامو دزگای دولتیه یا خود میلیشیای حکم عراق دکات من کاتک باسی لوازی همه هنگی نیوان پیش برگو سپای عراقی و دزگاه امنیکانم بگشتی کر من تواو باورم به وی که کنترولی که تواو هی لین ام گروپ لیاسا در چوکان و لو هندک نوسه بتابتی لو نوسانی نوسه کشل سرن سون که اگر لو نوسانه همه هنگی که باش هوای ام میلیشیانه ندبون امزا خالکی دیگه هی ام بابتا بو خوی ریگی با ایده و که ام گروپ لیاسا در چوانه بریار بدست بین و بتوان بریار بدن لعنی که دیگهش اوی که ام گروپ لیاسا در چوانه استا کبری که سیاسیان هی برگی که سیاسیان هی و با آزادی و با شوازی که بابرین گوره زموزولیان هیه به شوازه که کاریگری لسر بریاری سیاسی لبغده هیه و ایمه زیاده لزارک بینیو معنی و زیاده لوش من بینیو مکه و گروپ لیاسا در چوانه تنانت ماوی که کم پیش استا بینی من که چون ام گروپانه هرشن کرده سر هرمی کردستان بویه نبونی لپرسینو بدوه دا چون للاین دا صلاتا فیدریاله کانوا کاری سرکی ریگدانه بوی ام گروپ چکدارانه بم شوازه دا صلاتیان فراوان بیت اما زگلوی هندیک لین سیاسی کان پشگیری ام لین اندکنک بطنیل نیخوی عراق و کل سر آستی دروش چون که هندیک لو پشگیری که بو ام گروپانه دا دولتانی دروی و هندیکیان لین بازرگانو
خاون كارغا كانو بوان ديت اما بشيكا لم بروسا ابوريا رشيك اسا او جروبانا زيبا زيدا كان لنيو عراق دا زور باشا كواتا بري سمري يعني براي ايوا ام سرانا ورقرتنا بو ميليشيا كان خويانا يان بو او حزبانية كخاوني ميليشيان من پێم وایە بابەتەکە بەم شێوەیە ئەمە پشت بە ڕێژەی دیاریکراو دەبەستێت واتە هەر کاتێک تۆ گروپێکی لە یاسا دەرچوت هەبێت بەم شێوازە مامەڵە بکات بە شێوازی کە هەرگیز قبولکراو نیە بێگومان ئەمە پارەکە بەو کەسە دەدات کە پارێزبەندی بۆ دابین کردووە لەسەر ئاستی جوگرافی واتە ئەم گروپە لەکوێ بێت ئەوە پشگیریەکەی لەلایەنێکی دیاریکراوە و بێگومان ئەمانە لە دەسەڵاتی فیدرالی چوونەتە دەرەوە و لە یاسا دەرچوون و هەروەها ئەوەی کە پەیوەستیشە بەم گروپانە لە ڕووی ئەوەی کە بۆ کەسانێکی دیکە و بۆ هەژماری کەسانی دیکە و بەرژەوەندی تاکە کەسی و سەرکردەکانیش تەنانەت پارە کۆ دەکەنەوە بۆیە من پێم وایە ئەم گروپە چەکدارانە بەشێک لەم پارەیە بۆ چەند لایەنێکی دیاریکراو دەبن و ئەمان لایەنی سیاسین پارێزبەندی و بەرگیان بۆ ئەوان دابین کردووە زۆر باشە بەڕێز شەمبەری کەواتە بابێنە سەر لایەنی ئابووری تا چەند ئەم سەرانە وەرگرتنە لەلایەن میلیشیاکانەوە کار لەوە بەرهێنان بە گشتی لە عێراق بە دیاریکراویش بۆ بەرهێنانی بیانی دەکا لە عێراق دەکا عێراق زۆر پێویستی بەوە بەرهێنان هەیە کاریگەریەکی زۆر گەورەی هەیە هیچ گومانێک لەوەدا نیە چونکە ئەم گروپە لە یاسا دەرچوانە دەبنە یەکێک لە هۆکار و کارتێکەرەکانی پەکخستنی بوونی کۆمپانیەکانی وەبەرهێنان لە عێراق کۆمپانیەکانی ڕۆژئاوا و ئەو کۆمپانیایەی کە سەر بە هەندێک لە وڵاتانی دراوسی یەمەن ئەمە بێگومان کاریگەریەکی زۆر گەورەی دەبێت چونکە ئەم لایەنانە کار بۆ هەڕەشەکردن لەم کۆمپانیانە دەکەن بەمە سەرمایە ناتوانێت خۆی بزوڵێنێت لە نێو عێراقدا واتە ناتوانێت بە ئازادی مامەڵەی خۆی بکات سەرمایەداری ناتوانێت لە ژینگەیەکی ناسەقامگیر مامەڵە بکات ئەم گروپە لە یاسا دەرچوانە کار بۆ بەرقەرارکردنی ژینگەیەکی ناسەقامگیر دەکەن بۆیە ئێمە تێبینی ئەوەمان کردووە لە ماوەی ڕابردوودا هەندێک لە زموزۆڵی ئەو گروپە چەکدارانە کاریگەری زۆر گەورەی هەبووە تەنانەت هەندێک کۆمپانیا وەبەرهێنانی ناچار کردووە کە لە عێراق کار دەکەن عراق زێبە هەم نوبستنە دەرەوە بۆیە ئەگەر بێت و کارێکی خێرا نەبێت لەلایەن حکومەتی فیدرالیەوە من پێم وایە هیوایەکی زۆر لاواز و کەم دەبێت بۆ ئەوەی کۆمپانیەکانی وەبەرهێنانی ڕۆژئاوا لە عێراق بمێن زۆر باشە بەڕێز شەمەری ئێوە ئاماژەتان بە خاڵێکی یەکجار گرنگدا ئەوی شەوەیە ئایا حکومەت دەسەڵاتی بەسەر ئەم میلیشیانەدا هەیە ئەگەر نیەتی کەواتە ئێوە وەکو سەرۆکی سەنتەری هێزی سیاسی لە عێراق ئایندەی عێراق چۆن دەبینن عێراق بەرەو چۆیە لە چوارچێوەی فراوانبوونی دەسەڵاتی گروپی لە یاسا دەرچۆکان من پێم وایە داهاتووی عێراق پەکی دەکەوێت پێویستە یاسا سەروەر بێت و سەروەری لەلای یاسا بێت ئەمزا بۆ ئەوەی دەستوور کە دەسەڵاتداری سەرەکی بێت و بە گوێرەی دەستوور مامەڵە بکەین و هەر یەکە لە دەسەڵاتەکانی فیدرالی و دەسەڵاتەکانی هەرێمی کوردستان و دەسەڵاتی پارێزگاکان کاری خۆیان بە باشی بکەن و کاری خۆیان بە ئازادی بکەن و دەبێت ڕێگری هەبێت لەلایەن دامەزراوە ئەمنی عێراقیەکان بە هەماهەنگی لەگەڵ تەواوی دام و دەستگاکان کە لە نێو عێراقدا کار دەکەن لە پێناو بەهێزکردنی و خود لاوازکردنی دەسەڵاتی ئەم گروپە لە یاسا دەرچوانە پێویستە بە یەکەوە کار بکەن پێچەوانەی ئەمە من پێم وایە چەمکی دەوڵەت چیتر نامێنێت و دەستوور خۆری ئاوا دەبێت و یاساش زێبەجێکردنی لاوازتر دەبێت من پێم وایە ئالە و ساتەدا ئێمە ڕەنگە بگەینە قۆناغگەلێکی دیکە کە چەک زیاتر دەست بەسەر دەوڵەتدا دەگرێت زۆر باشە بەڕێز شەمەری دواپرسیارە گەر بە کورتیش وەڵام دێتۆ من سوپاست دەکەم یعنی هاوڵاتی داماو چی بکات لەلایەک
بۆ ڕایکردنی کارەکانی دەبێت بەرتیل بدا لەو لاشەوە سەرانە سەندن هەیە کەواتە هاوڵاتی پەنا بۆ چۆ ببا من پێم وایە هەرچەندە هاوڵاتی لاوەستترین بازنی ئەم هاوکێشەیە بەڵام دوازار ئەوەی لەبەردەمدایە کە هەماهەنگی لەگەڵ دامەزراوە ئەمنیەکان بکات بە شێوازێک کە بتوانن کاری ئەم گروپە چەکدارانە ئەم گروپە لە یاسا دەرچوانە بەردەست بکەنەوە و لاوازیان بکەن پێویستە بەرەنگاربوونەوەیەکی تەواو هەبێت نەک بەتەنیا لەلایەن دامودەستگا ئەمنیەکان بەڵکو لەلایەن هاوڵاتیانیشەوە بۆ ئەوەی ئەم سەڵاتە کۆتایی بێت زۆر باشە زۆر بەڕێز ئیحسان شەممەری سەرۆکی سەنتەری هیزری سیاسی لە عێراق ڕاستەوخۆ لە شاری بەغدا و لەگەڵمان بووی گەلێک سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان شەوتان باش